خەڵکی خێرخوازان و بە ئەمەکی کوردستان لە ناوەوەی هەرێم و لە دەرەوەی هەرێم، دیارە لە لای هەموو لایەکمان ئاشکرایە کە ئێستا بار و زروفێک کە ئەتوانم بڵێم هەموو جیهانی گرتووەتەوە و خەتەریاتێک هاتووەتە سەر گیان و ژیانی خەڵکی کە مەسئەلەی ئەو ڤایرۆسەی کۆرۆنایە کە ئێمەش بەشێکین لە جیهان و بەشێکین لە دنیا کە ئەو نیسبەتێک ئەو ڤایرۆسە ڕووکردتە وڵاتەکەمان و خۆشتان ئەزانن کە باری نائاسایی لە وڵاتە بە قەدەغەکردنی هاتوچۆ ڕاگەیەنراوە و خەڵکێکی زۆر لە ماڵەوەیە و ئەتوانم بڵێم عامەی خەڵک لە ماڵەوەیە و نەشات و حرەکەتی تجارەت و کاسپی و مەعیشەتی ژیان وردە وردە خەریکە ئەوەستەیە لەبەر ئەوە زۆرێک لە ڕێکخراوەکان زۆرێک لە خەڵکی هاواری لی هەڵساوە بەدەست هەژاری و فەقیری و نەبوونی و ئەوەی کەوا قوتی ڕۆژانەی نییە ئەگەر ڕۆژێک ئیش دەکات تا ئێوارە کرێکارێک فەقیرێک حەماڵێک عەرەبانەچییەک کە ئەوانە ئەو چین و توێژانەن کە لە وڵاتی ئێمەدا ئەگەر ئەو ڕۆژە کار نەکەن قوتی ئێوارەیان نییە ئێمەش وەکو دەزگایەکی خێرخوازی بەخشین کە وەکو پیشەی هەمیشەییمان کە دە ساڵە لە کار و چالاکی و خزمەتی چینی هەژار و فەقیر و بێدەرەتانین پێمان خۆشە کە کۆمپینێک لەو بارەیەوە ڕابگەیەنین بە ئەندازەی 1500 ماڵ هەتاوەکو 2000 ماڵ کە بتوانین خۆراک و ئەرزاقیان بۆ دابین بکەین لە ڕێگەی خێرخوازان و لە ڕێگەی دەسەڵاتداران ئەوانەی کە خوای پەروەردگار توانای ماڵی پێ بەخشیون کە بتوانن هاوکاری ئێمە بن ئێمەش بە ئەندازەی بەدەمەوە هاتنی ئەوان ئەتوانین ژمارەکەش زیاتر کەین عەدەدەکەش زیاتر کەین شارەکانیش زیاتر کەین بۆیە لێرەوە داواکەین لە هەموو خێرۆمەندانی وڵاتەکەمان لە هەموو دەسەڵاتداری وڵاتەکەمان ئەوانەی کە دەسەڵاتی مادیان هەیە بێن بەدەم کەمپینەکەمانەوە و بتوانن لە هەر ئەندازەیە کە ئەتوانن هەر میقدارێک لە خێر کە ئەتوانن ئێمە وەری ئەگرین کە بتوانین ان شاء اللە ئەو ئەندازەیە لە 1500 ماڵ هەتا 2000 ماڵ لە فەقیر و هەژار و نەدار و ئەوانەی کەوا کەم دەرامەتن و چینی کەم ئەندامان بە تایبەتی بتوانین ئێمەش لایەکیان لێ بکەینەوانێ و و بتوانین جێدەستێکمان دیار بێ بە هەموو لایەکمان لەم بار و زروفە نائاساییەدا بەڵکو خوای پەروەردگار کە وەک پێغەمبەری خوا فەرمێ الصدقە تدفع البلاء سەدەقە کردن بەڵا و مصیبەت لابا بەڵکو ئیشەڵا ئەو کەسەی خێر ئەکا بە نیەتی ئەوە بیکا ئەم بەڵایە یەکەم لەسەر وڵات و مەملەکەتی ئێمە لاچێ پاشان لەسەر ماڵ و مناڵی خۆی لەسەر کاسپی خۆی لەسەر ژیانی خۆی بەو نیەتەوە ئینشاڵا ئەم قەرزە با بە خوای پەروەردگار.